ئەوانەی کە مێژوو دەنووسن، بەڵام زۆر نین ئەوانەی کە دەمێننەوە. چیرۆکی من ئەمڕۆ سەردانی قەڵەمزادەیەکی دیاری کوردی کردووە، ئەویش مامۆستا مومتاز حەیدەری. لەگەڵمان بن. زۆر شانازی بەو ڕابردووەی بەڕێزتانەوە دەکەین و زۆر خۆم بە گەورە دەزانم کە ئێستا لە بەرامبەر بەڕێزتان دانیشتووم و چاوپێکەوتن ئەنجام باشە دەدەین. سوپاس زۆر سوپاس مامۆستا بۆ تۆ سەرەتای 1001 جار سوپاس. ئەی زۆر مەمنون سپاست دەکەم مامۆستا سەرەتای پرسیارەکانم یەکسەر دەمەوێت لا بەوە فەرموو دەست پێ ئا بکەم پرسیار خۆتان ئەو کاتەی بەڕێزتان هاتنە دونیا و چاوتان بە دونیا هەڵێنا لە بنەماڵەیەکی ڕۆشنبیر و تێکۆشەر و نیشتیمانپەروەر بەڵێ. دەمەوێت ئەو سەردەمە کە سەردەمێکی قورسی ژیان و ئاژاوە و خراپی و ڕەوشی سیاسی و بەڵێ هەموو ئەو بابەتانە بەڵێ. ئایا هەموو ئەو شتانە ڕۆڵیان چ بوو لە گەورە بوونی بەڵێ تۆدا؟ بەر لە هەموو شتێ پرسیارەکەت بەجێیە. بەڵێ. پڕ پڕ و پۆیە دەکەی. قسەی باش هەڵدەگرم لەبەر مامۆستا. ڕۆشنایی زانستی مێژوودا هەر یەعنی کە با بەس لە کەسایەتێک دەکەن یان حاڵەتێک دەکەن یان دیاردەیەک دەکەن ئەو جەمسەرانە چین کە ئەو حاڵەتەی دروست کردی ئەو دیاردەیە یان ئەو کەسایەتیە دروست کردی هەر بابەت بوارێکی ژیان بی کە زانستی بی کولتوری کۆمەلایەتی بی کشت و کاڵی بی مەسەلەن دەبین فەلاحەکی گەورە مەسەلەن ئەوڕۆ کە فەلاحەکی لە هەولێرێ پەتاتەی بە دوو کیلۆ وەدەست هێناوە دەبی پاشخانی مەسەلەن ئەو فەلاحە و ئەو گوندە و ئەو عاردە نەوعیتی ئەو زەویەی باس بکە بەرحال بە پێی لەبەر ڕۆشنایی پرسیارەکەی جەنابتان کە کە من دەفەرموون لە بنەماڵەیەکی ڕۆشنبیر و شۆڕ نیشتمان پەروەر و شۆڕشگێر لەدایک بووە من حەز دەکەم زیاتر پرسیارەکەی فراوانتر بکەم ئێمە لە بنەماڵەکی زانستی ئاینی ئیسلامی بنەماڵەکەی چاومان کردوتە هەموو بنەماڵەکەمان نێزیکەی 400 ساڵ زیاترە دەکەی حیدەریەکان وەکو لە ئاستی فقهی ئیسلامیدا زانستی ئیسلامیدا بە دەیان زانای گەورەیان دروست کردووە گوندی ماوەران لە پشت شەقڵاوەیە منەکەی لەوێن دەرێ وەکو دەڵێ دوو مزگەفتی گەورەی لێ بووە لەگەڵ ناوی چیە سێ قوتابخانە فەقێیانی لێ بووە مادەکەی بەڵێ. جا دکتۆر پرفیسۆر ڕەوانشاد عیماد عەبدولسەلام ڕەئوف لە کتێبێکی خۆیدا دا بە زمانی عەرەبی اماکن ثقافیە مغمورە واتە ئەو مەڵبەندانەی کە ڕۆشنبیرو ئێستا نەماون یەکێکیان لەوانە ماوەرانە دەڵێ مەڵێن گوندی ماوەران بە عەرەبیەکە دەڵێ قەریەت ماوەران بڵێن زانکۆی ماوەران یانی جامیعەت ماوەران جا ئێمە پاشخانەکەی من مانەکەی گەم ناحیەکی دوور و درێژ تەماشا بکەن ئەو بنەماڵەی حەیدرێن کە ناسراون بۆشە تا دەگاتە وا بڵێن سیەکانی سەدەی 20 کە براکانم هەڵدەکەون دەبنە نەشمارە بەڵام پێشی ئەوەی باس بکەین ئەمن کوڕی حەیدەر حەفەندی حەیدەریم حەیدەر حەیدەری کوڕی عاسم ئەفەندی حەیدەری کوڕی ئیبڕاهیم کوڕی سەبغەتوڵای گەورە هەتا دوایی دەڕواتە تا دەگاتە سەردەمی شێخ ئیسماعیلی سەفەوی مەلەکەی کە حوکمڕانی ئێرانی وەرگرتە ڕێبازی شەریعەت شیعەگەری پەیڕەو کردی و زاڵم بۆ زۆر خەڵکی باپیرە هەرە گەورەمان محەممەد پیروێدین مادەکەی ڕوو لە کوردستان و عوسمانی دەکا ئەو کاتێ کوردستان لە شەڕی چالدێرانەوە کە دابەش دەکرێ لە بین دوو دەوڵەتی دەرەبەجی دەوڵەتی عوسمانی و دەوڵەتی ئێرانی قاجاری و دەوڵەتەکەی تر تا دەگاتە ئەوجا محەمەد پیرۆدی محەدەکەی کە دێ لە سەردەمی میر سلێمان بەگ و خاتوونە خانزاد دەبێ لە هەرێرێ نیشتەجێ دەبن. جا ئەو هەواڵە بە دەولەتی عوسمانی دەگات کە ژمارەیەک زانای ئاینی سوننە مەزهەب ڕوویان لە کوردستان و عوسمانی کردووە، پێشوازێکی گەرمیان لێ دەکرێت و چەند گوندێکیان بۆ تەرخان دەکرێت لەوانەیە کە ئەوە کتێبەکان و سەرچاوەکان و عوسمانی سەکرایتە کوردی بەحرکەیە، بێریاتە، ماوەرانە، چیمەنە، کۆمەڵێک شوێنی تر. دوای پاش ماوەیەک ئەوان گوتیان ئێمە ناتوانین یانی هەم دیراسەت بکەین، عیلم بڵاو بکەینەوە، گوندیش ناو بنێن، گوندەکانمان لێ وەرگرنەوە، مەعاشمان بۆ بڕێنەوە. ئەو نووسراوە لە بابەتەکەیە. جا هەتا دەگات باوکی ئێمە، باوکی ئێمە کە براگەچەی ئیبراهیم حەیدەری شەیخولئیسلام بوو. لێرکانە کەوانەیەک ئیبراهیم شێخولئیسلام، ئیبراهیم حەیدەری شێخولئیسلام. تاکە شەخسە دوو جار پۆستی شەیخ الئیسلامی لە دەولەت العثمانی وەرگرتیە. شەیخ الئیسلام لە دەولەت العثمانی پاشی صدر الاعظم یعنی سەرۆک ئەنجومەنی وەزیران یعنی شەیخ الئیسلام دووەمین کەس بوو دەکەی ساڵ جا باوکشمی لەگەڵ خۆی بردیان لەوێندرێ باوکم لە مەحاکمی ئەستەنبوڵ فەرمانبەر بووە ماوەیەک قایمقامی ئەلبانیا بووە کە دەولەت عوسمانی حوکمی کردیە دوای ساڵی 17 دەگەڕێتەوە کوردستان بەر لەوەی بگەڕێتەوە کوردستان خێزانی یەکەمی خەلکی خۆشناوەتی بووە لەوێ دەرێ یعنی کۆچی دوایی دەکات و دوو کچی دەبیتن بە ناوی مەلیحە و سەلما ئەوانە یەکێکیان 1911 1914 لە دایک بووینە ئەو دوو کچە لەگەڵ خۆی دینتەوە دێنن کە ئەوەندەی پێناچی دەوڵەتی ئینگلیز عێراقی داگیر دەکا بە کوردستان و ساڵی 17 تەبعەن ئەو کاتەی ئەوان دەیانویست ئینگلیزەکان دەستەبژێری دەوڵەتی عوسمانی و فەرمانبەرەکان و ئەفسەرە گەورەکان یەک لەوانە بوو بابم بووە بابم لە ڕوانگە ئاینی ئیسلامەوە معنەکەی ڕەتی کردیە معنەکەی کە حوکم وەربگریتن جا خەلچدە ئەحمەد عوسمان و بنەماڵەی مەلا ئەفەندی نێزیک دەبنەوە لە ئینگلیزەکان و حوکم وەردەگرن و دەکەن بابم ڕوو لە گوندی بێریات دەکەم بێریات لێرەوە هەتا گوندەکە 12 کیلۆمەترە گوندەکی یعنی زۆر 700 دۆنم بووە لەوەندەر کشت و کاڵ دەکەم دیارە لە مێژووی مرۆڤایەتیدا سەرمایەداری ساڵ 1929 تەنگ و چەلەمەی سەرمایەداری دەست پێ دەکات تووشی شکستێکی گەورەی ئابووری دەبێت لەو کەش و هەوایە تەبعەن ئەوەندەی پێ ناچی ساڵی با بڵێن 38 کە من لەدایک بووم هەشتی سێ 38 مانەکەی پێنجەمین کوڕی حەیدەر ئەفەندیمە مانەکەی لەو کاتەدا باوکم تووشی شکستەکی گەورە دەبی وشکە ساڵ دەبی و هەموو کاتێک لە چارچێوەی عێراق و مانەک شەڕی جیهانی یەکەم دەست پێ دەکاتن مانەکە لەو کاتە دەبی کۆتاییەکە دەبی ببورە ئەوە تووشی چەند گوتەل بچێ ئابوور دەبی حەوت جۆت ئێستری هەبوو حەوت جۆت ئێستر گاڵتە خۆیان دەتوانین بڵێن زۆر دەوڵەمەند بوو مەکەی باخچەکی گەورە بوو مەکەی 200 سەر حیوانی هەبووە ئەوانە هەموو نارتە ماوەران و جۆتەکان دەکەی لەوێن دەرش بڕێکوت بەفرەکی زۆر دەباری ئاری کوشت نابی ئەوەش لە ناو دەچی باب مۆزعی تێک دەچێت لەو کەشەوە هەر لە ڕۆشنایی پرسیارەکەتان باسی ژینگەی با بڵێین کۆمەڵایەتی و سیاسی ئەو سەردەمە چۆن بووە دیارە پاشەوەی عێراق یعنی با بڵێن ویلایەتی عێراق لە ژێردەستی عوسمانیەکان ولاتێکی دەکەوتوو بووە یعنی وا لێک داندرێ خزمەت نەکراو لە بەغدا دانیشتێ دەکەی ئەوانەکەن کە سنجاق بوونایە یاخود بەشێک بووینە ولات مثل ولاتی شارەزوور ولاتی مووسڵ دەکەی جا هەولێرش لە ئەوەی خود خۆ لەو چارچێوەدا شارێکی دواکەوتوو بووە شارێکی داخراو بووە بە تایبەتی بوونی جوگرافیای هەولێر لە قەڵاتێ بووە ئەو قەلاتە یعنی کە یعنی خەڵکە زۆر کەم هات بە تایبەتی ژنانیان خوارەیان نەدیوە بە ساڵان دەکەی هەیە کۆچی دوای شکرن نەیتوە دەکەی لەسەر کشت و کاڵێکی سادە جۆتیاری بەڕێوچوە با وەکو دەڵێ کارگە و شتی هیچی لێ نەبوو مەکەی قوتابخانەی کەم بووە لەو چارچوە دواکەوتووی هەولێردا کە بەشێک بوو لە کوردستانی باشوور کوردستانی باشووریش کە بە پێی بریاری سایکس بیکۆ دەکەی بە عێراق عێراقی عەرەبی لکێندراوە یعنی وەزعێکی خراپ بووە کەواتە باوکم و ژیانی من کەمە ئەوجا ئەوها ئەو هەمان کاتدا دەبی باسی ئەوە بکەم باوکم ژنی دووەمی باش. دەوری ژنی دووەم لە پێگەی پێگەیاندنی مندا با بڵێین لە سەردەمی لە دایک بوونی مندا بەڵێ. دایکیمان کچی فەزیلە کچی وەلی چەلەبی بەڵێ. برایەکە ناوی خدر چەلەبی دوو هەرە دەوڵەمەندی کوردستان بووینە مانەکەی معنە بازرگانیان لەگەل لەندەن کردە پیستەی حەیوانی و خوریان ناردە بۆ دەکەی بەڕێکەوت کە باوکم دەگەڕێتەوە لە قەڵاتی خانێک دەکرێتن لە تەنیشت بەرامبەری خانیەکان مانەکەی ماڵی وەلی چەلەبی دەبتە دایشم تاکە کچی بووە کوڕی نەبووە وەلی چەلەبی دەڵێن دەگێڕنەوە دەڵێن کە وەلی دایک بابم لێ دەردانەوە باب ناوی چیە وەلی چەلەبی دەرکەوت توند قەپان دەکاتن نەکرێتەوە دەڵێن وەلی چەلەبی هەموو دەمە دەرکەت کرێتەوە گوتی کاکە هەڵۆک لە بەرامبەرمە مشکچم هەیە جا مام ناوچەی حەیدەر ئەوانەش نوێ دەگێڕتەوە بە کەسم نەگوتە. دەڵێ خاڵم بێژنە دەحەواوە کە لە ئەلبانیای بووە لەوێ درێژینی هیناوە سێ چار کوڕی بووە کوڕەکانش ناوی حازم بووە سالێ حازم بووە نازم بووە دەکەی گە بە بیرتان بێتن وەکو مێژوو لە یەکێتی سۆڤێت ڕووخام ئەلبانیش حکومەکە ڕووخام دەکەی ئۆپۆزۆسیۆن بە دەسەڵاتیان وەرگرت ئەو با بڵێم دوو کەوانە براکانمە دەکەی ئەو جەمام ناسێ بکو ئەو ئەوەمان زانێ لە دوو حاڵەتدا مەجەلێک دەردەچوو لە ئەلبانیای دەهاتە من دەمکڕی مەجەلەکەی ئەلبانیە جەدیدە باسی بەتەڵ لە عەمەلی ئیشتراکی کەمال حەیدەری ئێ باشە ئەو حەیدەرە چ کەکە لە ئەلبانیا چونکە ناسی حەیدەری کە زاکرەکی باشە بوو بابی شێروان حەیدەری بابی دکتۆر سالم دکتۆر حازمێ گۆتێ مومتاز خاڵم یانی بە بێژن نەدەحەواوە کە لەوێ درەژین نا کە جاشکە گەڕایەتەوە ئەستەنبوڵێ منداڵەکانی بەجێهێشتە کە گەڕایەتەوە تەبعەن داشمەی خواستە هۆڵی چەلەبی ساڵی 19 1990 داشمەی خواستە دایکم عمری 25 ساڵی بووە باکم ئەو کاتی 50 ساڵی بووە مانەکەی کە دەخوازن ئەمە تەڵەن دایک داک و بابی خۆم 14 منداڵیان بووە بەڵام حەفتیان کۆچیان کرد بە منداڵی مانەکەی وەزعی ڕۆشی اقتصادی صحی تەندروستەوە نەخراب بووە نانا ئەمە کاک عاسم کاک ساڵح کاک جەمال کاکم من جمشید نازەنی خوشکم پاشا بەرە بووە منەکەی داکی ئاسو حەیدەری لەو کەشوهەوایەدا داکم تەبعەن کە بە ئەرستۆقراتانە ژیاوە بابی ئەوەندە دەوڵەمەند بووە هەموو دەمێ سێ چار کرێک ئەوەی خڵامی هەبووە بەڵەکەی خوشکەکانم دەگێڕنەوە هەماوشت تازەن دەڵێ وەشت دەنووس درێژ دەبدو کە ئەتش خوشێمێ دووگیانە ئافرەتەکانی بان دەکرد دەگۆدۆر لێفەکەی هەڵگەرن وەرن وەرم جێن لەسەر ئەو تەنیشتەی بەخۆی دەکە جا بەڵام دیسان کە باوکم لێ قەوما شتەکان ئەو ملکانی خۆی فرۆش بە تایبەتی کە براکانم لە حەپس بوون کۆمەڵێک دوکان ناو شاری هەولێر هەبوو زیاتر لە 20 دوکان ئەگە ما بە ئێستا یەکی ملیۆنێک دلار بانکە هێشتا ماویەتی باش ئەنجا لەو ڕەوشەی با بڵێین ئالۆزی عێراق و دەوڵەت و عوسمانی و مادەکە گەڕانەوەی باوکم و هەڵوێست و باوکم بە پێ ڕۆشنای دینی ئیسلام و مادەکەی بوونی ئێمە و برا گەورەکانم لەو ڕەوشەی چاویان کردۆتەوە کە ڕێگەی نیشتمان پەروەری و مادەکەی بە تێکۆشانی نیشتیمانی بگرنە بەر. بەڵێ مامۆستا زۆر زۆر سوپاس کە ئەوەندە بە جوانی وەڵامی پرسیارەکانی منت داوە باشە دەمەوێت یەکسەر بە وردی بە وردی بزڵبت بە وردی بێگومان یەکسەر بێمە سەر ئەو پرسیارە لە 1963 کاتێک پاش کودەتای هەشتی شوبات ئێوە ڕوو لە شاخ دەکەن باشە دەمەوێت لە چەند دەقەیەکدا باسی ئەزمموی کاری ڕۆژنامەگەری خۆتمان بۆ بکەی لەوێ. تازە باسی ئەوەم کرد یانی پاشخانی هەموو مرۆڤێک گرنگی خۆی هەیە بێگومان دەبی بگەڕێمە سەر ئەمن باسی ئەوەشم کردە لە زۆربەی دیدارەکاندا کە لە بنەماڵەکی خوێندەواری چاوکراوەی چ لە ڕێگای ئایینی ئیسلامی چ براکانم لە من گەورەتر بوون و ڕێگای نیشتمان پەروەریان گرتووە و حزبی ڕزگاری و حزبی شۆڕشیان دروست کردیە و دەورێکی گرنگیان گێرا بوونە بەشێک لە مێژووی جولانەوەی نیشتیمانیمان من لەو کەش و هەوایەدا ببیرم دێ خەڵک دەهاتنە ماڵی مە گەنج کۆ دەبوون و لەگەڵ براکەم دادەنیشتن وەکو میوان ئێستا پاشان فام بکەن ئەوەی ئیشی حزباتیان کردیا یان خۆت مەسەلەن کاک ساڵحی برام و شەهید نافع یونس ڕۆژێکیان دانیشتبوون شتێکیان دەنووسیەوە دەکە لەسەر کاغزی تەنک دەکەی بە دەستخەت ئەو کاتێ ئەمن منداڵم حەزم لە توڕلی بوو تەیرەکەی ناوی توڕلیە کڕی بووم بە دە فلسێ مادەکەی ژوورەکەی ئێمەش ئەو کاتێ نەم چیمەنتۆ بوو نە کەرپووز بوو هاوینان دایان ڕشاند ئەو جادە دادەنیشتن یعنی ئەو لە جاتی پانکۆ بە باوەش شتێک ئەو توڕلیە دەمویست بیگرم چوو ژوورەکەی وان تەڕ بۆ پێنامە بەسەر کازەکەی کەوت پێیان ناخۆش بوو بەڵام دەنگیان نەکرد، پاش ئەوەی کە گەورەم فام کرد گوتم ئەوسا گوتی ئێمەی ڕۆژنامەی یەکێتی تێکۆشینمان دەردەکرد بە دەستخەت ئەوە گەر بڵاومان دەکرا ئێستا نمونە ئەو گۆوارە ئەو ڕۆژنامەیەش لە ماڵی مە هەیە لێرە پارێزراوە هەیە بەردەستە. دوای بەردەستم کرد لە ڕێگای لە ئەوەی چ پێ دەنێم ئەرشیفی ئەدمۆنسی ئەدمۆنس پیاو گەورەی ئەوە ڕاوێژکاری دەوڵەتی عێراقی بووە کە لە ئەرشیفی دۆزراوەتەوە گەیشتە دەستی منیش. بە هەر حال ئەوجا لەو کەش و هەوادا مانەکەی مەسەن برایەکانم دەگ مەسەن جارێکیان چووبنە دەرەوە بەهار بوو هاتنەوە جەڵحەی پێدەن لە کوردەواری دەکەی کە جۆتیار دەباتە سەر جۆتی دەکە ئاوی تێ دەکا چەند وردە ماسەشی تێدا بوو لە مەنجەرێکیان کرد و باسیان کرد و خوشکەکانم چینە سەفەر باسی نەورۆزیان کردیان یەعنی کەلیمەی نەورۆز و شت ئەو وتارە کە کاک جەمال خوێندوێتی لە وێندرێ لە بۆ خوشکەکانمی دەخوێندەوە نەدەکەی ئەوانیش ڕادە دکتۆر مەرف خزنەدار ڕەوانشاد لە ڕۆژگارێ من کە شەش بەرگە لە وێندرێ باس دەکا دەلێ ئەمە بۆ یەکەم جار گەنجانی هەولێر لە ژێر سەرپەرشتی جەمال حەیدەری چووینە زار مفتاح و تۆڕەق لە وێندرێ نەورۆزمان کرد مامۆستا عەزەدین فەیزیش هەروە ئەویش باس دەکاتن دەڵێ بە ناوی سەیران و بە ناوی شە قوتابیەکانمان دەبرد و لەو شوێنانە بۆ سەیران و بەڵێ. نەورۆزمان دەکرد جا ئەوانە هەموو یەعنی سەرەتاکی ئێجگار ساکار و بە پەلە لە ژیانی من هیچ لێ تێناگەم بەڵام دەمزانی شتێک هەیە جولانەوەک هەیە شتێک هەیە دەکەن شتێکی یەعنی شتێکی باشە بەڵام چۆن باشە ئەوەی نازانم ئەوەی ئەوەی نەدەزانی نازانم بەڵێ. جا بۆیە کە مەسەلەن گەیشتمە ئەوەی لە ساڵی 45 ئەمە دار هەنجیرێکی گەورە لە حەوشەکەمان هەبوو بەڵێ. حەوشەکە ئێمە خانەکەی ماڵی باپیرم بوو ئەی خۆمان نەبوو پێپلینەکەی لە ماڵی خاڵم بوو بەڵێ. کە لەوە دەچینەوان دەچا دار هەنجیرەکە ئێوارە بوو چۆڵەکە دەفڕێن ئەمیش زۆرم پێ سەیر بوو منداڵیش بووم خاڵۆژنم ژنێکی فەقیرە پرچی دکتۆر ئەمیری سەیدەری مالەکەی زەکی خاینە بە ڕەحمەت بێ پێم گوت بە تورکی ئوچم بفڕم گوتی بفڕە ئەم سڵاس خۆم تێڵدا لەو سەربانە بەرزەی بەر بووە ئێرم تەقی و مالەکەی ئەوەی گوێم شێچم تەقیوە مالەکەی لە مەلا وەجا من گێلم یانی جێڵ وەزعەکە لە مەکتەبیان دانام ساڵی یەکەم جمشیدی برام پاشی من بە ساغ لە دایک بووە ئێ شەڕم کرد لەگەڵ ئەوان جەماعەتەکی کوڕە زابتۆوانە گوتیان نەخێر ئەفسەر وەرە مەڵێ دانیشە دوای گوتم بابا ئەمن گوێم لێ نابێتن جێل نیمە مانەکەی تاقیان کردمەوە زانیان ئەمن گوێم لێ بەڵام دوور سەبەبەکەی لە چ تۆ نازانن مامۆستا بەڵێ. ئەوە دوای دەرکەوت بەهەرحال جا مەسم لەو کەش و هەوایەدا ئەمن چاوم کردەوە دوای ساڵی 47 و 48 موزاهەرات دەستی پێ کرد لە هەولێرێ بەڵێ. برایەکانم سەرکردەی ئەو جولانەوانم دەکەی کە مەسەلەن دەزانم عەزیز محەمەد دەهاتە ماڵمان ئەوە جل و شەر دەهاتە ماڵمان عەون یوسف دەهاتە ماڵمان جەلال شەریف دەهاتە ماڵمان بۆ دەهاتە هەموو دوات لە بڵاپە کە ئەوانە سەرکردایەتی حزبی ڕزگاری و حزبی شۆڕشیان کردووە پاشان حزبی شیوعی فەرعی کوردی دروست بوو پارتی دیموکراتی ساڵی 46 لە 18 ی ئاب دروست بوو ئەویش بابەتێکی ترە جا ئەمن ئەو دەستەواژانە و ئەو زاراوانە ئەو کەلیماتانەی کە باسکە مەسەلەن ڕۆژێکی هاتە سێ ڕسمیان هینا چەرچل و لینین و ستالین چەرچلیان پێچوان فڕێن دەلایەکی لینین و ستالین لە جامی گرت و داس و چەکوچیان بۆ دروست کرد نەمدەزان لە ژووری سەر خۆیان دانابوو کە گەورم لێم پرسی گوتەوە داسە چەکوچە یعنی دەستەڵاتی کرێکار و جوتیارە جوتیار. ئەوە زانم ئەو جەوانەی چەپ بووینە بووینە کۆمەنیستەوە بەڵێ. ئەوانە هەموو لە ژیانی مندا بە سادەی بە بۆیە کە گەیشتە ئەوەی یعنی حەزە بەڵام ساڵی 48 پاش ئەوەی دەوڵەتی ئیسرائیل ڕاگەیاندرا پازدەی پێنج مانەکەی حکوومەتی عێراق ئیعلان عورفی کرد یان حکومی دەست بە ڕەش بگیری کرد تەبعەن براکانم هەر سێکیان گیران حوکم دران و خەڵکەکی زۆر حوکم دران بەس ئێمە تێک چوو ئێمە و جمشیدی برام لە پۆلی سێ بۆ بۆ چار دەچووین هاوینەکەی ساڵی 49 مانگی حوزەیران ڕوومان لە گوندەکەی خۆمان کرد بێریات لەوێ دەرێ نیشتەجێ بوون تەبعەن لە خوێندن دابڕان پاش ساڵێک کاک ساڵحی برام لە زیندان ئازاد کرا ئەویش هاتە گوندی لەگەڵمان دانیشت هەستی کرد کە ئێمە من و جمشید خەوێ خوێندن دابڕاوین ئەگە وا بمینینە دوو ئینسانی بە کەڵکمان لە نێوان دروست نەبێتن وەکو کوڕە فەلاحش و ئیعتیادی ئاسایی دەبی جوتیار سەپان بین بەڵێ. هاتە هەولێرێ لە کتێبخانەی شێخ محەممەد شێخ شەرا مادەکەی ناسەوە شێخ شەرا چەند ژمارەیەکی و گۆڤاری گەلاوێژ و نامیلکەی عەرەبی هینا. لێرەش دەمەوێت کەوانەیەکی بکەمەوە، ئەو کاتەی کتێبخانەکان لە شارەکانی کوردستان حیزبەکان بە هاندانی حیزبەکان کتێبخانە دەکرا. مەسەلەن بۆ نموونە لە کۆیە دوو کتێبخانە هەبوو، یەکی سەر بە پارتی مانەکەی، یەکی سەر بە حیزبی شیوعی مانەکەی. ئەوەی دڵزار مەسە سەر بە حیزبی شیوعی بووی، برادەرانی نازانم پارتیش چێ بۆ ئەو کاتەی عومەر دەبا بۆ ئەوانە سەرپەرشتیان کردە. لە هەولێرش هەمان شت ئی شێخ حسن سەر بە حزب شوعی بووە سەربەستی هەبوو ئیعتیادی بوو ئەجا ئی ئیخوان موسلیمەکان هەبوو لە هەولێرە ئەوانە هەموو بەشێکن لە مێژووی شارەکە و کوردستانی باشوور مەبەستم کتێبخانەکان چۆن دەوریان گێراوە چۆن چاوی خەدا جا کاک ساڵح دەستی پێکرد بۆ یەکەم جار ئەمە تەبعەن خۆتان دەزانن خوێندن لە سەردەمی پاشایەتی بە زمانی عەڕەبی بوو لە کوردستانیش لە هەندێک شوێن و سلێمانی وانە بی تاک تەق یان لە سەرەتایی بە کوردی بوو جا بۆ یەکەم جار کاک ساڵح لە ڕێگای گۆڤاری گەلاوێژەوە مادەکەی فێرە خوێندنەوەی زمانی کوردی کردین نووسینی کوردی کردین ئەو دوور درێژە هەمان کاتدا بوونی کاک ساڵح لە بێریاتی وەکو تێکۆشەرێکی سیاسی نووسەرێکی سیاسی مادەکە شەوان لە دیوەخانەکەی باوکم کۆ دەبوونە قسەی بۆ خەڵکەکەی دەکرد قسەی بۆ خەڵکەکانی دەکرد و ژیان چیە و نیشتمان پەروەری چیە و باشە شتێکی ئەو سوتفە ڕوویدا کاتی خۆم گو ئاگادارن مێژووتان کردەوە کە لەو دەشتی خۆشناو ناوچەی خۆشناوەتی ترێ پێڕا دەگەیشتن بە وڵاغی بە قەرتانە ترێیان دەینا لە گوندەکان ساغیان دەکردەوە دایان فرۆش گەنم بە ترێ مەسەلەن کیلۆیەک گەنم مقابل کیلۆیەک ترێ دەکە ئەو هەڵها ڕۆژێک چەند یەکێک هات گەنجێکی ڕەشتاڵە یعنی هات کەی بارەکەی لەکن مزگەفتی لەوێ دائیمە لەوێ دەدادێ دایان خست قسەکە شێوەزاری قسەی ئێمە نەبوو کرمانجی سەروو بوو کاک ساڵحوان لایان پرسی ئەوە چێندەری گوتی من بارزانیمە بۆ یەکەم جار گەنجێکی بارزانی هاتە گوندەکەی مەترەی هینایە لە چێشێ بوون. ئەو کاتە پاشی دەربەدەر بوونێ شەهید بوونی کۆماری کوردستان لە چێشێ چەند بنەماڵەکی بارزانی هەبوو. ناوی برا گەورەشەکەی ناوی عەبدوڵڵا بوو، براژنەکەی ناوی مەلەک بوو بە بوونەکەی ئەوانە دوور درێژە. ئەو کوڕە کاکم ساڵان گوتم بڕۆم بهینە دیوەخانێ بارەکەش بینە خوارەکە بە جوانی لێ بکڕم مانەکەی جا لۆ کاک ساڵح لەو شەوێ بۆ دیوخان لێیان پرسی خەڵکە بارزانی یانی چی؟ لێی پرسین کە مەلا مستەفای بارزانی و حەرەکەی کۆماری کوردستان و کوچوە چوو ئێستا لە ڕووسیایە مادەکە لە سۆڤێتە ئەوان دەبی بە شوێنێکی چاوەکی ڕێزلێنانە تەماشا بکرێ و ئەوانە لە ئەساسدا ئیمانیشیان بە ملکایەتی نییە یعنی جۆرە یەکسانیەک و با بڵێن سیستێمی ئیشتراکیەکیان هەیە یعنی من بۆ یەکەم جار ئەو دام ئەو شم باسم کردیان مانەکەی کە ئەو بنە ئەو خێزانە زیاترەمە نێزێک بوون و هات و چوویمایان دەکرد یارمەت هەتا پاشە ڕاپەڕێنیش پاش ڕاپەڕێن لەگەڵ ئەوە بەتەمەنەکان مردن عەبدوڵاشیان لەو هەشتانی بارزانی کە وەکران زیندە بەچاڵ کران لەگەڵ ئەواندا بوون محەممەدیش پێشتر ئەمری خوای کردبوو ئێستا کوڕەکەی عەبدوڵای لە بارزانە کار بەدەستەکی پارتیە. جا ئەو مەبەستم بێ خۆمە کە پاشی ئەوەی کە گۆڤاری گەلاوێژم کردو زیاتر حەزم لە شعر بوو نووسین بوو زۆر سادە بوون دەم خوێندوە تاگەشتن کاک کە فێر کرد یەکەم وتار کە بۆ تاقیکردنەوەی تاقیکردن ئازادی سەربازێکی سۆڤیات بوو منداڵەکەی ئێسەوە بەنا نووسەرەکەشم لە پێش چاوە عوسمان مستەفا خۆشناو خۆ عەفوەن عوسمان مستەفا خۆشناو خەلکی سلێمانی بەڵێ با ئەوانە ئەو کەش و هەوانە ئەوانە وای کرد ئەمە لە منداڵێکی ئاسایی نەچم منداڵەکەی شتێکی تازە چۆتە ناو مێشکم بەڵام بە سادە و ساکاری خۆیەتی منداڵەکەی جا وردە وردە ئەوە کە هاتینەوە هەولێرێ ئەو سەردەمەش جولانەوەی سیاسی کە پارتی دیموکراتی کوردستان و حزب شوعی عێراق لقی کوردستان دەوری خۆیان دەژێرا جولانەوەی نیشم لەسەر ئاستی عێراق یان بەرەو پێشەوە دەچوو بە تایبەتی پاش هاتنی عەبدولسەلام مانەکەی عەفوەن عەبدولناسر کە حوکمی میسری وەرگرت و جولانەوەیەکی نیشتمانی سەرتاسەری کاری خۆی لەسەر عێراق و کوردستانیشی کرد ئێمە ئەو کاتە بەرەسە یانی وەکو مێرد منداڵە حەزمان لێ بوو ناوی کوردستان باس بکەین و تەنانەت مەکتەبی خانزاد هەیە ئێستاش ماوە لە ڕێی لەکن ئەو قونسلەی فەڕەنسیە تیپی وەرزشمان نووسیبوو تیپی وەرزشی کوردستان تیپەکە نەبوو بۆ خاطر ئەوەی ناوی کوردستان بنووسێت کەس دەستی لێ نادا بەمانەکەی دوایی لەو لە مەکتەبێش یعنی زیرەک بووین باش بە هەردووکمان بجمشن یەکەم و دووەمی ئەوە بوو کاک ساڵح و براکانم ئەوانە کە جیران ئەوانە زیاتر هۆشیمی کرد هۆشی منی کردەوە زیاتر هۆشیارتر بوون کاک ساڵح مەسەن جەمال مەسئولی حزب شوعی بوو لە هەولێرێ ڕێکخراوەکان بەهێز بوو ئەو. کادیرانەی کە ئەو سەرپەرشتی دەکەن پێیان دەگوت لیژنەی محەلی، نامەی تایبەتی دەنووسی دەپێچایەوە ئەمن بۆ دەبردن. بە هەر حال خۆم باسی ئەوم دەکرد ئەوە بنەماکەی چی زۆر سادە و ساکاری حەزکردن لە وشەی کوردی و شێعری کوردی و شێعر کاری ڕۆژنامەگەری و کاری ڕۆژنامەگەری یانی بگاتە ڕۆژێ لە ڕۆژان ئەمن بمە ڕۆژنامەنووس. با بە کورتەکەی بێ بڵێ ساڵی 1960 دەکە حزب شوێی ناوچەی هەولێر بڕیاریان دا مەکتەبێکی ڕاگەیاندن بکەنەوە ئی حزب بە نهێنی مەلەکەی دوو کەسیان دەستنیشان کرد من ئەو کاتێ پۆلی دووی متەوەستە بووم ناوەند بووم حکمەت زێباری حکمەت عەبدوڵا زێباری لە بەشی عەرەبیەکە لە بە تەریق شەعب داندرا ئەو لە متەوەستەی بوو لە ئەعدادیەی بوو بوو دەکەی لە ماڵی سلێمان شاکر هونەرمەندی ناسراوی قسە ئێستاش لێیان داماوە تەمەن درێژ بی بە تەندروستێکی باش لەوێندرە ئیشی خۆمان دەکرد ئەوە یەکەم هەنگاوی من بووە بێ ئەوەی بزانم ڕۆژنامەنووسی چییە بێ ئەوەی بزانم زمانی کوردەکەم تەواوە یان نا، بە دەستێکی لەرزۆکەوە، بە قەڵەمێکی لەرزۆکەوە چوومە ئەو مەیدانە گەورە، ئەو شەڕەفە گەورەیان بە من دا. بەڵام خۆشبەختانە ئەو کاتەی بەرپرسی حزبی شوێعی لە هەولێر شەهیدی سەرکردە ئەحمەد مەحموود حەلاقە کە لە قەسرینە کوشتیان و پارتمەندەکەی کوردی کوردی چڕەوان خەڵکی سلێمانی بوو حەز پەر یانی حەز لە شێعر دەکرد ئەم شتەکانم دەنووسی ئەو دا لێی وەردەگرتم چاکی دەکردەوە ئەومان دەکرد دوو جەردەی ئازادیمان دەنارد ئەو کاتەش باو بوو ئی هەموو حزبەکان بێ ناو شت بڵاو دەکاتەوە ئێستا من بابەتم هەیە ساڵی شێست لە ڕۆژنامەی ئازادی بەڵام ناوت نەنووسرایە ناو نەنووسرا مەبەستم ئەوێ دەستی پێکرد یانی بکە هەندە سێ مانگی پێ نەچوو ڕۆژنامەی ئازادی داخرا. بەڵێ. ڕۆژنامەی ئازاد داخرا، دەکا ئەمەش گەڕانەوە. ئەوە بوو ساڵی 1961 یەکی پێنجی 61 لەبەر چالاکی حیزب دەربارەی ئاشتی لە کوردستان شۆڕشی ئەیلوول تاجە سەری هەڵداوە با بڵێم بەرگری یانی چەکداری یانی کوردستان دوای ناوی لێنرا شۆڕشی ئەیلوول یانی بەرپا بوو ئێمە سێ برا جیران پاش کۆتایی 61 ئەمن ئازاد کرام با بڵێین چوومەوە ماڵمە چووە بەغدایێ لەوێ لە پاش هەندەکە ئەمە حزب ئەمیان ناردە کەرکووکێ لەوێ دەرێ دەزگایەکی نهێنی بە سەرپر لە ماڵی سەرپەرشتی شەهیدی سەرکردە فاخر مێرگەسۆری دامەزرا. من لەوێ لە ماڵی وان بووم تا هەشتی شوباتی 63 کە کودایەکە ڕووی دا مناڵەکەی هاوڕێ عەزیز محەممەد ڕەمانشاد هات گوتی کودرا ڕووداوە بەیانی ئەوەی هینا کە مقاومەت بکەن بەرگری بکەن لە دژی حزبی بەعس ڕۆژی هەشتی شوبات ئەومان چاپ کرد بە 3000 دانە گەیاندمانە حەتەی خۆی پاشی لە ڕۆژی 21 سێ 63 برادەران بریاندا منی ببەنە دەرەوە نەوەک ناسراوم بگیرم. لەوێ گوندەکەم ناوی قەواڵی بوو، خۆرنەوەزانیشیان پێ دەگوت، گوندەکە ئی شێخۆ ئیبراهیم بوو خەڵکی وێندرێ. گوندەکە لەوێندرێ پاشی چەند ڕۆژێک من هەستم بۆ شاییەک هەیە هیچ دەنگ و باسمان پێ ڕاناگاتن، گوندەکە ئیلا وەکوو نەفەرێک لە شاری ئازووقە دینی شتی دینتن. داوام لە برادەران کرد کە ڕادیۆیەک ئەوجا ڕادیۆ گەورە بوو پێیان دەگوت بە پاتری هیچ ئیش دەکاتن لەوێ برایان هینام و ئیتر ئێواران شوێنی خۆم لەو ماڵێک کە لێی بووم دادەنیشتم لە ساعت شەش ئێوارە تا دە ڕادیۆی عێراق و دەنگی ئەمریکا و لەندەن و وانەم دەکردەوە بەو عەرەبیە شەڕەی هەم بوو مەندەکەی ڕپۆرتاجێکی هەواڵیم دروست دەکرد و بۆ بەیانەکەی کە پێشمەرگە و کاربەدەستەکان و مەسئولەکان بە ئەبوو حیکمەتەوە هەندەجەکان عەزیز دەهات مەندەکەی نان دەخورا هەموو دادەنیشتن ئەمن بە پێوە لە بەرامبەر ڕاوەستام هەواڵەکانم بۆ دەخوێندەوە مەندەکەی ئەوە تەبعەن حتا کۆر کۆبوونەوەکانشم بۆ کرد ڕۆژی یەکی نۆی 63 حزب بریاردا یعنی بچمە ئاوەگردی لەوێندەر دەزگایەکی چاپەمەنی داوتە ئەو دەزگای چاپەمەنیە کە ناو کەرکوکی و شەهیدی سەرکردە فاخر مێرگۆسەرێ بەدزی بە نهێنی گەیاندی خۆرنەوەزان لە خۆردنەوەزانش لە بۆ ئاوەگردی ئەمە بۆ پێنج شەو یان ڕۆژ بە وڵاغی ئەوان گەیاندمانە ئاوەگردی لەوێندرێ هەیئەتەکە دروست بکە محەممەد کەریم فەتحوڵا سەرنووسەر بوو با بڵێ سەرپەرشتی ڕاستەخۆی دەکرد لەگەڵ ئەوە حوسێن عارفی چیڕۆکنووس ڕۆماننووسی ناودار لەگەڵ دوو برادەرش لەگەڵ من بە سەرپەرشتی هاوڕێ کەریم مەحمەدی ڕەوانشاد، هاوڕێ عەزیز ڕەوانشاد بەڕێوە چوو. یان لەوێندەرەش ئەوە قوتابخانەیەکی گەورە بوو بۆ من، زۆر شت فێر بووم. وردە وردە چاپکردن و نووسین و پێداچوونەوە و هەڵەچن و شتانە. ڕۆژی سی حوزەیرانی 1964 بە ئەمری حزب من گۆزرامەوە بەغدایە و کورتم کردەوە مانەکەی لەو بینەیدا کە لە لە مانگی ئەیلولی 63 حتا حوزەیران 18 هەزار وەرەقەی فلسکاپ ئێمەی ڕاگەیاندنمان بەیانات و کوڕاسوانەوە بڵاو کردەوە. گەیشتمە بەغدایە حزب بریارە دەگوتن دەتنێرنە دەرەوە دە بۆ مۆسکۆ چونکە زۆر ماندوو بووی وەکە مەکتەب لە چی چوە لەوێن دەرێ پەیمانگەیەکی تایبەتی هەیە بە زانستە کۆمەڵایەتەکان ئەوە بوو پاسپۆرتی ساختە بەدەست نەدەکەوت دەکەی لەو کاتەیدا دەزگای سەرەکی ناوەندی حزب لە بەغدایە گیرا، کەسیان نەما. حزب بریاریان دا چی ئەمن نچمە مۆسکۆ سەر لەنوو دەزگاش دروستکەین. لەوێندرە دەزگاکە دروستکرا بە دەزگای تەریق شەعب. لەوێندرەش حەتا ڕۆژی یەکی یەکی دەی 66 من لەوێ ماڵە بە نزیک لە گەڕەکەی بەغدایە سەردەمی بەعس کارم کردووە. لەگەڵ خێزانێکی خەڵکی سلێمانی بوون، دوو برا و سێ خوشک و دایکێک بوو ماڵەکە لە دەرەوەی بەغدا بوو دەژیان و پاش ئەوەی کە گەیشتمە مۆسکۆ لەوێندرش یانی خوێندن خۆم تەواو کرد و مانگی شوباتی 1968 لەبەر ئەوەی کە جەماعەتی عەزیز الحاج ئینشقاقیان کردبوو حزب بریار دا کادرەکان بگەڕێنەوە بەغدایە من گەڕامەوە بەغدایە. باشە مامۆستا هەر لەو ڕێبازەی کە خۆت گرتبووتە بەر لەگەر لەگەڵ براکانت دەمەوێ ئەوە بپرسم گیرانی خۆت لە قەسری نیهایە و ئازاد بوونت و ڕۆیشتنت بۆ ڕووسیا و دووبارە گەڕانەوەت و قوربانی دانی خۆت و براکانت دەکرێ ئەو پرسیار بکەم بۆچی واز لەو ڕێبازە نەهێنا هەر بەردەوام بووی؟ وازم هینا؟ وازت نەهێنا و هەر بەردەوام بووی. مەلا ئاخر مەسەلەکەی کە ئێستا مە وا فێر بوو و تێگەیشتوون لە مەبدەئی بڕوای یەعنی کۆمۆنیستی. بەڵێ. ئا کۆمۆنیستی مەعنەکەی کە دە ئینسان نابی مەزە بکا بەڵام هەندە شت هەیە بە هەڵە بڵاو کرابووە هەندە شت هەیە موبالەغەی کرابوو لە فکری مارکسی و یاخود غەزا دوای ئێمە کە کۆت کێشەی کورد و ئەوانە کە مارکسیەت حەل دەکاتن حەتە من لە مۆسکۆش باسم قەول وابوو ئەتروحای دکتۆرای وەرگرم دەربارەی ئەوە بنووسم کە ئەوە غەڵەتی حزب کە مەسەن پشتی عەبدولکەریم قاسمی کرد مەلەکە لە سەردەمی شۆڕشی ئەیلول کە شۆڕشی ئەیلول ڕوویدا یان ئەوە ئینقلابەکە ڕوویدا هاتنەوە باوشی شۆڕشی ئەیلول حزبی شوعی مەلەکەی ئەوانم ئەوجا ئەوجا بەڵام ئەو شەوی مانگی سێی 1969 کە گیرام ئەو شەوی سەرکردەیەکی حزبی شوعی ئەندامی مەکتەبی سیاسی گیرام ئەو بە پاشی نیو سەعات بەردرا ئەمیش لە قەسری نهایا منداڵەکەی هەڵواسرام لە پانکە منداڵەکەی تەعزیبیان دەکردم هەموو گیانم بۆ خوێن منداڵەکەی خۆ ڕاگر بووم کە بەر بوون و تەوا حزبش بینی حزب شوعی و بەعسە نزیک بوونەوە کە بە گفتوگویان دەکرد کە منداڵەکەی ئێمەیان بەردا منداڵەکەی بۆیە هەنگی بریارم دا ئەمن واز لە حزب شوعی بینم وەکو خۆم چووم لە شەریکەکی ئەهلی بوومە کاتب لە بایان یازای ئازار دەچوو بە کوردەکەی ئەمە ماڵەکەمان گەڕاینەوە هەولێرێ کە عاسمی برام مۆزە بوو لە بەغدای خۆی نەقلی هەولێرێ کرد ئیتر لە هەولێرێ هەندێک پێ نەچوو با بڵێن پێشترش لە ڕۆژنامەی هاوکاری یەکی شەشی 1970 دامەزرام وەکو نووسەر و پەیامنێر مانەکەی دەست بە کار بووم ئەمە تا ئێستا لەگەل دابێتن هەر وەکو خاوەن قەڵەمەکی سەربەخۆ قەڵەمەکی بوێر نووسیتم بە قەناعەتەوە و حتا سەر دەنێمەوە مەسەلەی من دروشمی من دەوڵەتی کوردی و دەوڵەتی دێموکرات سپاس. زۆر سپاس مامۆستا ئێمە بەردەوام دەبین لە گفتوگۆکانمان.